ئیتر وەرزی گەرمایە و پلەکانی گەرما بەرز بۆتەوە گرنگە کە ئێمە پێستمان بپارێزین ئینجا هەندێک کات بە تایبەت ئێمەی خانمان زۆر حەزمان بەوەیە هەندێک ماسکی سروشتی هەیە کە ئامادەکەین و بۆ پێستمان بەکاریان بێنین بەڵام کەزانی دروستیکەی دوای پێتەڵم چەند جۆرەزان بە سلسلەیە فکارم تێک بێ یقەی ناکەم من بزانم خۆت لە ئەتوانی چەند ماسک دروست بکەی لە ماڵەوە ئاخر بەپێی شتەکان ئەبێ پێم بڵێ بۆ چ کێشەیەک دێ چ کێشەیەک بێ؟ بەتێ ماسکەکە سوودی هەبێ بۆ چ بابەتێ یعنی ئێوەی خانمان ئەزانن کە ماسک دروستەکەن بۆچی بەکارێن یا هەر میدیا ئێستا با پێ بڵم سۆشیال میدیا ئێستا کاراسانی زۆر کردو بەڵام لەگەڵ ئەوەشا زەرەری زۆر یاوە لە زۆرێک لە خانمان چونکە تۆ کە لە سۆشیال میدیایە ئەبینی دانراوە فڵان ماسک بە سوودە بۆ ئەو ئەو ئەوە ڕەنگە ئەو ماسکە بۆ پێستی من گونجاو نەبێت لە بری ئەوەی کە سوودم پێ بگەێنێ زیانی زیاتر بێ ئینجا بۆیە ماسکی جۆراوجۆر زۆر زۆرە کە ئێمەی خانمان بەکارێنین ئاری هەر زۆر دوور نەڕۆین زۆر کات کە زۆر لەبەر گەرمایە بین ئەگەر هەستکەین پێستمان سوتاوە ماستی لێین یان زۆر کات خانمان سپێنەی هێلکە بەکارێنن جۆرێک لە زەردەچەوە هەیە زەردەچەوە تێکەڵەکەن لەگەڵ کۆمەڵێک بابەتی ترا ئەیەن لە پێستیان و بەکارێنن اینجا بۆیە ماسکیش سروشتی زۆر زۆر یاخود گوڵاو کۆمەڵێک بابەتی تر هەیە بۆیە ئەمڕۆ ئێمە بەوردی قسە لەسەر ئەوەکەین بابزانین ئەو گیا سروشتیانە کامانەن کە ماسکیان لێ دروست دەکرێت یاخود ئێمەی خانمان چۆن بتوانین گونجاوترین ماسک لە ماڵەکانمانە دروست بکەین بۆی کە پێستمان بپارێزین لەبری ئەوەی کە لە ڕێگەی ماسکەکانەوە زەرەرمان پێ بکات اینجا بۆی کە وەڵامی ئەم پرسیارانە وەرگین ئەمڕۆ بە خۆشحاڵم میوانداری بەڕێز ئاکار هەورامیمان کردووە کە بەڕێزیان شارەزان لە پزیشکی سروشتی و گیا دەرمانەکان کاک ئاکار سڵاو لێ بێ و زۆر بەخێر بێی بەخێر بێ سەرچاوان چەندە گرنگە پێشەر هەموو شتێک ئێمە زانیاریمان هەبێت لەسەر ئەم جۆرە گیانە ئەو کاتە بەکاریان بێنین کاک ئاکار. بە ئەکیدی زۆر سپاس بۆ بانگەشەکەتان سەرتا بەناوی خوای گەورە و میرەبان. بەخێر بێی. سەرتا پێش ئەوەی کە بچینە بابەتی سەر ماسکەکان پێم خۆشە ڕوونکردنەوەی گشتی بم لەسەر بابەتی کە با بڵێن خۆپاراستن چەندێک گرینگە بابەتی گرنگیدان بە پێست تەنها بابەتێکی جوانکاری نییە بەڵکو بابەتێکە کە با بڵێن تەندروستیە بەپێی دوایین توێژینەوەکان لە ڕێکخراوی IRAC کە با بڵێن توێژینەوە لە جۆرەکانی شێرپەنجە ئەکات یەکێک لەو هۆکارانی کە دائەنرێت بە توشبوون بە نەخۆش بە هۆکاری توشبوون بە نەخۆشی شێرپەنجەی پێست گرنگی نەدانە بە پێست و بەکارنێنانی دژەخۆرە کە بە گشتی ئەڵێت ساڵانە لە 128 هەزار کەس تەقریبی بە هۆکاری شێرپەنجەی پێستەوە گیان لەدەست هەیات کە بە گوتم یەکێ لە هۆکارەکانیەوە کە بابەتی بەکارنەهێنانی دژەخۆر و گرنگی نەدانە بە پێست کە بە تێکڕا ڕۆژانە بڵێ 350 کەس ئەکات لە سەعاتێکە کە سای هەشتای هۆکارەکەی گەڕێتەوە بۆ بەکارنێنانی دژەخۆر باشە بۆیە پێویستەکات ئێمە گرنگی زیاتر بە پێستمان بین و با بڵێن زۆر زیاتر ڕوونکردنەوەمان هەبێت بەرچاوڕوون بین لە شێوازی بەکارێنان و بەکارهێنانی هەم گرنگە زانیاریمان هەبێت لەسەر ئەو شتانەی کە بەکارێنین ئەو کاتە کە ئەمانەوێت بەکاری بێنین ئەو کاتە بەکاریان بێنین وایە؟ شتێک وەکو لە سەرەتای بەرنامە بەڕێزتان باسان کرد تەنها لە ڕێگەی سۆشیال میدیا یاخود پۆستە یاخود بابەتێک کە ئەبینین یەکسەر بڕیار نین و بەکاری بین بۆ پێستی خۆمان و زیاتریش با بڵێن بەرچاو ڕوون بین لە شێوازی بەکارهێنانی ئەو شتانەی کە پێویستەکە بەکاری بێنین. جۆریش ماسک هەیە ماسکێک بۆ پاراستنی پێستمان بە گەنجی و مانەوەی وانە ماسکێک ئەگە گرفتێکمان هەبێ بۆی دروست بکەین بە ئەکیدی وانە بەڵێ بەڵێ بە ئەکیدی جا نازانم لە کامیانەوە دەست پێ بکەین جارە با لەوە دەست پێ بکەین کە چۆن پێستمان بە ماسک بپارێزین بە گەنجی بیهێڵینەوە؟ زۆر باشە سەرتا ماسکەکان هەمویان موادی کۆمەڵە موادیان تیا ڤیتامیناتیان تیا و زۆرێک لە ماسکەکان پۆلیفینۆلیان تیا کە بە سوودە بۆ هێشتنەوەی کۆلاجین بڵێ سەرەکی ترین هۆکار بۆی کە ئێمە با بڵێن پێستمان بەرەو پیربوونی پێشوەختە بڕوات یەکێک لە هۆکارەکان نەمانی کۆلاجینە باشە کە ئەمیش دووبارە بە هۆکاری با بڵێن بەرکەوتنمان لەگەڵ تیشکی خۆرە چ بە هاوین چ بە زستان زۆر کات ئێمە تێڕوانێکی هەڵەمان هەیە کە پێمان وایە با بڵێن تەنها هاوینان پێویستەکات دژە خۆر بەکار بێت لە کاتێکا پێویست دەکات ئێمە 365 ڕۆژی ساڵ دژە خۆر بەکاربین چونکە تیشکی خۆر UVB و UVA مان هەیە UVB کە سووتێنەرە بەڵێ هاوینان ئێمە پێویست دەکات خۆمان پارێزین بووی کە پێستمان نەسووتێت بەڵام تیشکە مەترسیدارەکە کە ئەویش بە هەمان شێوە مەترسیدارە UVA کە ئەچێتە ناو قوڵایی پێستەوە کۆلاجین تێک ئەشکێنێت و ئەبێتە هۆکاری هەم تووشی کانسەر و شێرپەنجە بین و با بڵێن هەم بەرەو چۆن بڵێ بەرەو پیربوونی پێشوەختە بڕۆین کە ئەمیش ئەتوانین بە. دژەخۆرێکی باش ڕێگری لێ بکەین و ئەویش دژەخۆر تەنها لە ماڵەوە ببورن لە دەرەوە بەکار نایە بەڵکو بۆ ماڵەوە چونکە تیشکی UVA ئەتوانێت بۆ نە پەنجەرەکان ببڕێت ئەتوانێت هەتا ئەو ڕۆژانەشی کە هەور بن بە هەمان شێوە هەمان زیان و مەترسی هەیە بۆیە باشتر وایە بە بەردەوامی ئێمە دژەخۆر بەکاربێنین بۆی پزیشکە بەڕێزەکان هەمیشە هۆشداری ئەوەیەن چونکە جیا لەوەی کە بابەتێکی ئەوەی کە تەندروستیە کە پێستمان بە گەنجی بێڵێتەوە بابەتێکی بڵێ جوانکاری بابەتێکی تەندروستیشە کە ڕێگریەکە لە توشبوون بە شێرپەنجە. باشە ئەمە بۆ دژەخۆر ئەی کاک ئاکار چ ماسکێکی سروشتی هەیە کە ئێمە بتوانین بەکاری بێنین بۆ وشکبوونی پێست و یاخود سووتاندنی پێست لەبەردەم تیشکی خۆرا، چ ماسکێک هەیە کە ئێمە لە ماڵەکانەوە توانین بەکاری بێنین و دروستی کەین؟ بەڵێ دوو سەلامەترین ماسک بۆی کە با بڵێن بەرکەوتنمان هەبوو لەگەڵ تیشکی خۆرا بۆ هۆکاری سووتانەکەی توانین ماسکی خەیار بەکاربێنین لەگەڵ ماسکی ئالۆڤێرا توانین ئاوی خەیار کە لە ڕەنە بدرێت یەک کەوچک ئالۆڤێرای تێ بکرێت ئەمە بۆ شێدارکردنەوەی پێست و بۆ با بڵێن recovery پێست ئەکات. لەگەڵ قسەکانیشا با شتێکە بێ فێریشمان کە چۆن بەڵێ ئاوی خەیارەکە چۆن بگرینەوە ئەتوانی هەر بدرێت لە ڕنەیە لە عەسارە و یەک کەوچکی بڵێ چێشت لە ئالوڤێرای تێ بکرێت و 15 دقە بە پێستەوە بهێڵرێتەوە سوودێکی زۆر زۆری ئەبێت بۆ ئەو کە با بڵێن بۆ بەر ئەو کەسانی کە بە تیشکی خۆر ئەکەون بۆ سووتاندن بۆ واروا با بڵێن یەک جار ماسک زۆر بەکارە ئەکرێ هەفتانە دوو سێ جارێک بەکار بێت زۆر کات ئەو کەسانەی کە لەبەر تیشکی خۆرا سووتاون یەنەوە بۆ ماڵەوە یەکسەر ماست هەیەن لە ڕوخساریان و لە پێستیانەی ئەمە سوودی هەیە؟ بە ئەکیدی زۆر زۆر باشە ماست ترشی لاکتیکی تیایە کە یارمەتی دەرە بۆ پێست و سوودێکی زۆر زۆری هەیە ئیسفادەی زۆر زۆری لێکرێت و لەگەڵ با بڵێن زۆرێک لە ماسکەکانە ئەو پرسیارم لێکە لە کۆنترۆڵ وەڵا ماستەکە هەر جۆرێ بە قەی ناکا. کوردی بێ باشترە. ماستی هەولێر و ماستی هەولێر و کەرکوک بێ باشترە وازام ئەڵێ چی بەڵێ ما ماستی ئەو مەنتیقانە باشترە کوردیانە ترە مە سلێمانی ماست نییە من دەبێک ئەو قسەیم کردو ڕاستە فەرموو تا لە چیە بووین؟ ئەی لە ماستی سلێمانی تیا چی نییە هەیە؟ ئەوەی کە هەیە ماست نییە شتێکی ترە یانی نازانم چییە؟ ئەو قسەیم با لەسەر کەوێ بەڵێ تامی ماست لە سلێمانییە نییە. ئەی هاوارە ئەو قسانە مەکە لێرە. با لەسەرم کەوێ با بە دۆداچوون کەین بەڵێ کاک ئاکام ئەم شتانەی کە هێناوتە مانە ماسکیان لێ دروست دەکرێ؟ ئەم بابەتانەی کە هێناومە زۆربەی هەمووی لە زۆری لە ماڵەکانمان دەست ئەکەوێت سەرەتا پێم خۆشە لە با بڵێن لە ئەوەی ئەو لایەنە دەست پێ بکەم دوم دانە کاک ئاکار ناوەکەم هەڵە کردووە ئەڵێ ئاکام نیە ئاکارە فەرقی نییە. ئەو بڵێ قاپی دووەمیان ئەمە سوورەکە؟ گوڵی بەڵێ ئێ، ئەو ئەمە گوڵی چییە؟ گوڵەبا. گوڵی هەنارە گوڵی هەنار. باشە ئێمە زۆر کات تەنها هەنارەکە بەکارێین بەڵام ئەوەی کە زۆر زۆر معادن و کانزای تیا و دژە antioxidant ی تیا و زۆر زۆر سوودێکی زۆر زۆری هەیە گوڵی هەنارەکەیە کە گوڵی هەنارە کرێت وشک بکرێتەوە و لەگەڵ با بڵێن ماسا تێکەڵاو بکرێت یاخود بۆ پێستی وشک لەگەڵ هەنگوینا تێکەڵاو بکرێت یاخود لەگەڵ شیرە بدرێت لە پێست هەم polyphenol ی تایە کە هۆکارێکە بۆ گەنجمانەوە هەم ئێمە کاتێکە لە ماڵەوە چینە دەرەوە زۆر کات بە هۆکاری و مادانی کە لە ناو ئاو هەوا لە ناو هەوایە دووبارە ئەوانش مەترسی بۆ پێست ئەهێنن یارمەتی دەری ئەوەیە و یارمەتی ئەوەیەت کۆلاجین تێک نەشکێت و یارمەتی ناتوانین بڵین زیندووکردنەوەی خانەکان بەڵام ئەتوانین یارمەتی نوێکردنەوەی خانەکانی پێستمان بات و ئیسفادێکی زۆر زۆری لێکن بۆ یەک ڕەنگکردنەوەی پێستی زۆر زۆر گوڵی هەنار گوڵی هەنار بەڵێ گوڵی هەنار و چی و چی گوڵی هەنار ئەکرێت لەگەڵ ئەو بابەتێک کە لەگەڵ پێستا بۆن هەندێک کەسێ هەستیاری با بڵێن بە گوڵاو هەیە ناتوانێت لەگەڵ گوڵاو بەڵام بە گشتی لەگەڵ شیرا یاخود لەگەڵ ماستە ئەکرێ وەکو بڵێ تێکەڵاو بکرێت وەکو گیراوەیەکی وەکو کرێمێکی لێ بکرێت بدرێت لە پێست لە هەفتەیەکا دوو بۆ سێ جار کاریگەریی هێندە باشی هەیە لەسەر ئەو ماسکانە ڕوونکردنەوەی توانی پێست. هەڵگری کاک ئاکار؟ بە باشتر وایە هەڵنەگیرێت چونکە زۆربەی زۆری و بابەتانی کە تیا بگە بەڵام بۆ چەند سەعاتێک یا بڵێن ڕەنگە تا هەندێک ماسک تا 24 کاتژمێر بۆ 24 سەعات کێشەی نەبێ بەڵام بە گشتی ئێمە بە خۆمانی لە بابەتی سروشتی کە شتەکان fresh بن. هەندێک ماسک هەیە لەسەری نووسراوە ئاگەدار بە لە چاوی نزیک مەکەرەوە ها بەڵێ. پێت ئەڵێ بەڵێ. ئەمانە کێشەیان نییە؟ بە گشتی باشتر وایە هیچ شتێک بۆ نە زۆر زۆر نزیکی چاو نەکرێت چونکە با بڵێین هەندێک تێڕوانین هەیە کە ئەڵێن ئەگەر بابەتە سروشتەکان سوودیان نەبێت زیانیان نیە بەڵام بە پێچەوانەوە وایە هەندێک بابەتەیە گەر ناڕاستەخۆ بەکاری بێنین چەندە سروشتیش بێ بگرێت لەوانەیە زیانێکی زۆر زۆر قوڵ بە پێستمان بگەێنە بۆ من هەندێک ماسک هەیە کە ئێمە لە خۆمانە ئەی بینین یەکسەر بەکارین بە تایبەت ماسکە ترشەکان بۆ وەرزی هاوین یعنی بۆ نەگەر لیمۆ لە پێستە بیت و بچیتە بەرخۆ بە ئەکیدی پەڵێکی زۆر زۆر خراپ دروست دەکات کە لابردنی زۆر باشە اینجا هەندێک ماسک هەیە کاک ئاکار بۆ نمونە. aloe vera، هەنگوین لەگەڵ زەیتی زەیتونە ئەمانە زۆر بەکارێن ئەمانە چ سوودێکیان هەیە بۆ پێست یاخود بەپێی جۆری پێستەکە گرنگە کە من بڕیار لەسەرەوە بم کە ئەو ماسکە بەکاربێنم یاخود نا؟ بەئەکیدی بەئەکیدی بە گشتی زۆربەی زۆری پێستەکان تەقەبولی زۆرێک لە ماسکەکان ئەکەن تەنها ئەو پێستانە نەبێت کە هەستیارن یا sensitive ن و بەڵام ئیتر هەندێک پێست هەیە با بڵێن ماسکی گوڵی هەنار بۆی باشە هەندێک پێستی کە هەیە با بڵێن ئایا ئەو هۆکاری کە بەڕێز قسێکی جوانە فەرموو کەوت بۆچی هۆکارێک من بەکاری ئێنم بۆ منە چای سەوز ئێمە پێشتر تەنها بۆکو چایەک خواردومانە ئەو یەکەمان چای سەوزە بەڵام خۆی لە ڕاستە چای سەوز ئەوش بە هەمان شێوە مادی polyphenol ی تایە کە یارمەتیدەرە بۆ گەنجمانەوە کەم مادێ لە قاوە و لە berry یەکانە هەیە و با بڵێن لە کۆمەڵک میوەکانە هەیە یارمەتیدەرە بۆ بە گەنجمانەوە و یارمەتی یەک ڕەنگکردنی پێست ئەیات بۆ کەسانی کە ڤیتامین بی دوو ڤیتامین ئی تیایە کە بۆ با بڵێن پەڵی پێست ئیسفادەی لێ ئەکرێت چای سەوزیش بە هەمان شێوە ئەکرێت بەهاردرێت بەڵام شێوازیشکی بەکارهێنانی کە ئەکرێت با بڵێن بکوڵێنرێت دواتر کە سارد ئەکرێتەوە بکرێتە tonic ێکەوە ڕۆژانە دەموچاوی پێ شێدار بکرێتەوە سوودێکی زۆر زۆری لێ بین بۆ هەتا حاڵەتە. ئاوا سپرایە لە دەم وەکو چاوی سپرایەک بۆ بەڵێ بەڵێ زۆر با زۆر سوودێکی ئەرێ هەنێ ماسکێ من زۆر جار لەگەڵ هانا و گفتوگۆیەمانەی ئەڵێ وەرە با ماسکێک لە دەم چاوە بەم خۆی زۆر هەوڵەیە بەڵام من کێشەیەکم هەیە بیر ینی بۆچوونێکم هەیە ئەگەر هەڵەم ڕاستم کەەوە ناتوانم. کاکەم بەڵێ. پێم وایە ئەڵم هەندێک ماسک بەکارهێنانی چوونە بەرخۆر دواتر ڕەنگە کاریگەرێکی خراپتر کا وەک لەوەی باشتری کا. بە ئەکیدی ڕاستە ئەم شتە؟ بە ئەکیدی یانی زۆر کات هەیە ئەڵێت فڵانە زەیت وەکو بۆ نمونە دژە خۆرێ بەکار یا فڵانە ماسک بەسوودە و پێی بچیتە بەر خۆر بە هیچ جۆرێک هیچ شتێک تەندروست نییە پێی بچیتە بەر خۆر دژە خۆر نەبێت دژە خۆر بۆیە هەڵە نیت و بە ئەکیدی پێویستەکات یانی گرنگترین گرنگترین بەش دژە خۆرە بۆ. باشە کاک ئاکار ئەتوانین بڵێین ماسکە سروشتیەکان ئەتوانن جێگەی دەرمانە پزیشکیەکان بگرنەوە؟ بە پێچەوانەوە هیچ کاتێک ناتوانن ماسکە سروشتەکان بابەتێکە بۆی کە یارمەتیدەر بێت بۆی کە پێستێکی fresh و جوانمانە بێ بەڵام هیچ کاتێک ناتوانین من بڵێم کێشێکی پێستم هەیە حساسەتێکی زۆر یان پەڵەیەکی زۆر یا با بڵێن ئیتر هەر نەخۆشیێکی پێست بێمەوێت بە ماسکە سروشتەکان چارەسەری بکەم ئەمە هەڵێکی زۆر گەورە نەخێر هیچ کاتێک بابەتە سروشتەکان بەدیل نییە بۆ بابەتە پزیشکەکان. باشە ئینجا ئێستا تۆ ناوی هەندێک مادە دوت کاوتە لە ناو بۆ نمونە گوڵی هەنارەکە هەیە لە ناو چای سەوزەکە هەیە سا دەرمانێکی پزیشکی هەیە ئەڵێن ئەمە بۆ پێست زۆر زۆر باشە retinol و ئەم بابەتانەی بەڵێ. تیایە لە هیچ جۆرە گژوگیایەکی سروشتیا هەیە ئێمە کە بتوانین جێگەی بگرینەوە بۆ بچوککردنەوەی کونیلە و بۆ چوزانم چرچ و لۆچی و بە گەنج هێشتنەوەی پێست و ئەم بابەتانە؟ بەڵێ خۆی یەکێک لەو هۆکارانی کە بڵێ هەر بە هەمان شێوە یارمەتیدەرە بۆ پێست و پێست جوانکردن hyaluronic acid ە کە ئەوش لە بەڵێ لەو مادانەیە هەیە و لە زۆرێک لە خواردنەکانا هەیە بۆی کە یارمەتیدەر بێ بۆ پێستی ئێمە وەکو شۆر با بڵێن شۆربای ئێسک وەکو با بڵێن میوە گەڵات سەوزە تۆخەکان کە ئەمانە ڤیتامین بڵێ مەگنسیۆمیان تێ کە مەگنسیۆم دووبارە هاندەرە بۆ دروستبوونەوەی hyaluronic acid با بڵێن بابەتی کۆلاجین سازە ئیسفادێکی زۆر زۆری لێکرێ و لەگەڵیشە با بڵێن کۆمەڵێک بابەت هەیە کە کۆلاجینیان تیا بە زۆر کات ئێمە بە هەڵەشە ئەچین بۆ بەکارهێنانی کۆلاجین زۆر کات پەنا بۆ کرێمێک ئەبین ئەو گەردیلانەی کە لە کرێمە ڕاستە لێنساوە کۆلان بەڵام ناتوانێت هەر سێ چینەکەی پێست ببڕێت و بگاتە وەکو کۆلاجینی کە لە خواردنا هەیە کە با بڵێن لە لە چۆنڵیت لە بڵین لە میوەکانە هەیە باخۆت بۆ نمونە لە دەرمانخانەکانە هەیە بە هەر جۆر شێوازێک بێت کاتە لە ڕێگەی خواردنەوە زیاتر دەتوانین لە ڕێگەی خواردنەوە بەڵێ بە هەمان شێوە و بە گشتیش پێست یاخود گرنگیدان بە پێست یاخود گەنجمانەوە سێ فاکتەری سەرەکیە سێ بابەتی سەرەکی ئەی تەنها ئەوە نیە من چی بەم لە پێست پێویستەکە لە دیوی دەرەوە گرنگی بین بە ئەو بابەتی بابەتەکانی پێست کە قەڵغانێکی بۆ دروست کەین و لە دیوی ناوە تێر بێت لە مەعادین و کانزا و ڤیتامینەکان و چونکە پێستیش بە هەمان شێوە گەورترین ئەندامی جەستەی ئێمە پێویستەکە لە ناوەوەش با بڵێن تێر بێت وەزائیدەن پێویستمان بە دەروونێکی ئارامە بۆی کە پێستێکی جوانمانە بێت کە ئەمەیان بەشێکی زۆر زۆر گرینگە کە لەوەی کە زۆر کات دەڵێن ئەم کەسە زووتر پیر بوو زۆر کات بیرەکەین ئەڵێن هۆکارەکەی لەوانەیە خەم بێ خەفەت بێت یاخود سترێسێکی زۆر چکە سترێس هۆرمۆنی کۆرتیزۆڵ بەرزەکاتەوە کە ئەویش دووبارە بکوژی بە هەمان شێوەی خۆر بکوژی کۆلاجینە کە بە بڵێن. زوو پیرمان ئەکا بۆی پێویست دەکات هەم سترێسیشمان کۆنترۆڵ بکەین ئەویش بە هەمان شێوە ڕێکار و یاسای خۆی هەیە کە ئەتوانین سترێسیش کۆنترۆڵ ڕۆکێک هەیە کاک ئاکار ڕۆکێک میوەیەک سەوزەیەک هەر بابەتێک کە بتوانین دژە خۆری سروشتی لێ بەرەم پێنین ڕەنگە هەندێک کەس بۆچوونی وابێ بڵێ من ناچم لە دەرمانخانەیەک دژە خۆرێک بکڕم پێم وابێت ماوادێکی کیمیایی و بەکاری ناهێنم زۆر کەس دڵنیام ئەم بە ئەکیدی و قسانە. بەڵام ماسکێکی سروشتی هەیە کە وەکو دژە خۆر بەکار بێت جێگرەوەی دژە خۆر بێت. جێگرەوەی بێ؟ بەداخەوە نەخێر هیچ ماسکێک یاخود هیچ زەیتێکمان نیە زۆر کات ئەبینین ئەو کەسانەی کە با بڵێن بەناو شارەزان لە بابەتی ڕۆکە پزیشکەکانە باسی زەیتێک ئەکەن کە بۆ نمونە ئەم زەیتە بە هاوشێوەی دژە خۆر ئیش ئەکات بە هیچ شێوازە چونکە زەیتەکان SPF یان با بڵێن چوار بۆ پێنجە ئەو تیشکەی کە ئێمە بڵێ ئەو دژەخۆری کە ئێمە بەکارێنی سی بۆ پەنجا ینی هیچ کاتێک هاوتایەک نیە و بگرە بە پێچوانەوە هەندێک کاتێ هەندێک شت کە خۆمان سەر بەخۆ بەکاریێنین زیانەکەی زیانها بە خۆمان ئەگات باشە تێکڵی پرتەقاڵە بینم ئەمەیان چییە؟ بەڵێ تەواوە تێکڵی پرتەقاڵە؟ بەڵێ بەڵێ تێکڵی پرتەقاڵە تێکڵی پرتەقاڵ زۆر زیاتر لە خودی پرتەقاڵەکە ڤیتامین سی تیایە بۆیە گەر ئێمە لەمە دوا کە پرتەقاڵمان خوارد هەوڵ بین تێکڵەکەی فڕێنین وشکی بکەینەوە بەڵێ بەڵێ نەوەڵا وشکی بکەینەوە بەڵام لەبەر خۆرانە لە سێبەرا وشکی بکەینەوە بۆی کە مادە و ڤیتامین و ڤیتامینەکانی نەڕوا ئەمیش بۆ ڕووناکردنەوەی پێست. پرتەقاڵی ئێراقیش بێ وانیە؟ جا بۆن بەڵێ. بەرامی ئێستا پرتەقاڵی ئێراقەکە بێ باشترە. بە ئەکید ئەوەی کە وایە. خۆمانە بێ. ئێ وشکێکەینەوە لەبەر خۆران نەبێت؟ وشکێکرێتەوە لەبەر خۆرا و با بڵێن ئەمیش لەبەر بە هەمان خۆران نەبێ وانیە؟ عەفو لەبەر نەبێ. خۆران نەبێ بەڵێ. و دواتر بکرێ بە powder ئەمیش ماسکی لێ دروست ئەکرێت بۆ یەک ڕەنگکردنەوەی پێست ڤیتامین سیەکی زۆر زۆر باشی تیایە و antioxidant ێکی زۆر زۆر باشی تیایە و دووبارە ئەمیش هاوکارە بۆی کە کۆلاجین لە پێستماندا بمێنێتەوە و یارمەتیکی زۆر زۆر باشی بۆ پێست و ئەوەی تریان یەک بابەتیکیان کە ئەمەیان پێم خۆش وەر بە تەفاسیل باسیکەین ئەوان بابەتێک کە پێوترێ مەڕمەکیە کە 4000 ساڵە با بڵێن مێژوەکەی بەکارێت بۆ ئەمە لە دوێنێ ئەمە جۆرێکە بەڵێ مەڕمەکی جۆرێکە لە شیلەی درەخت باشە لە شی جۆرێک لە درەختی ئەفریقی بەرەمێک کە قسەیەک کاتی خۆی فرعونە کۆنەکان لە 4000 ساڵ پێش ئێستا بە گشتی بەکارهێناوە بۆ بابەتەکانی گەنجمانەوە یارمەتی ئەوات کۆلاژین سازە پێست تون ئەکاتەوە دژەئۆکسانی تیایە و ئیسفادێکی زۆر زۆری لێکرێ و ئەکتوانین وەکو بۆتۆکسێکی سروشتی بەکاری بین کە ئێمە ئەم بەرهەمەمان لێ بەرهەم هێناوە کە ئیسفادێکی زۆر زۆری هەیە کە یارمەتی گەنجمانەوەی پێست ئەیات ڕێگری لە شۆڕبوونەوەی پێست ئەکات و خۆراکە بۆ پێست کە ئیسفادێکی زۆر زۆری لێکرێت ئەمە هەر خانمانیش توان ئەتوانن بەڵێ ئەتوانن لە ماڵەوە بەکار دروستی بکەن ئەتوان مەڕمەکی بێنن و زائیدەن لەبانی خواردن و لەگەڵ یا گوڵاوێکی سروشتی ئەمە بهێڵنەوە و ڤیتامین ئیشی بۆ زیاد بکرێت ئیسفادێکی زۆر زۆری لێکرێت هەم وەکو بۆتۆکسی سروشتی ئیش ئەکات و هەم با بڵێن دوای چەندێک ئەمانە بۆ نمونە کاک ئاکار کاریگەریەکانیانە بینی من ئەم گیراوەیە لە بەڕێزت بکڕم لە دوای چەندێک لە باکارهێنان هەست بەواکەم کە بەڵێ سوودم لێ وەرگرتووە ئەم گیراوەی با بڵێ مەڕمەکی و بۆتۆکسی ئایلام ئیسفادێکی زۆر زۆری هەیە بۆ تونبوونەوەی پێست و لە یەکەم بەکارهێنانەوە فەرقی پێ ئەکەیت و یەکێک لە باشیەکانی شێمە هێندە سروشتێ توانین لەگەڵ بەکارنانا بیخۆیتەوە چەمە لێمە بیا خۆت بۆ خۆشتان توان دروستکەن ئیسفادێکی زۆر زۆری لێکرێت پرتەقاڵ لە عەلوە هەیە لە دارایە بەس ئەمە لە کوێ هەیە ئەمەیان زیاتر لەوانەیە لە عەتارەکان دەست بکەوێت هی وڵاتی خۆمان نییە نا نا هی وڵاتی خۆمان نییە لە ئەفەریقا بەسم کاڵم لە کوێ هەیە بۆی خەڵک نەکەوێتە شاخ و داغ بگەڕێ بە دوای بەڵێ بەڵێ نا نا نەوەڵا لە وڵاتی خۆمان نییە بەڵام زۆر زۆر بەسوودە توان بەکاری بێن هەم وەک وتم بۆ زۆربەی کێشەکانی پێستیش بە گشتی یارمەتیدەرێکی زۆر باشە کاک ئاکار ئەو کەسانەی کە پێستیان چەورە و تووشی زیپکە بووە پێستیان چ ماسکێکی سروشتی هەیە کە ئەو کەسانە بتوانن بەکاری بێنن بۆ لەناوبردن و نەهێشتنی زیپکەکانیان؟ بەڵێ هەر ماسکی تێکوڵی هەنارەکە یارمەتی دەرە بچکە یەکێ لە هۆکارەکانی تێکچوونی ڕەنگی پێست یاخود با بڵێن زیپکە ئەمانە هۆکاری هەوکردنە تێکوڵی گوڵی هەنارە گوڵی هەنار وەک وتم یەکێ لە هۆکارەکانی تێکچوونی ڕەنگی پێست یاخود ئەوە بابەتی یەکەم هەوکردنەوە دواتریش ئەو ئەوەی کە بەرپرسە لە ڕەنگی پێست میلانینە کە ئەکرێت یارمەتیەوە بات کە پێست میلانیش کەمتر دەربات و سوادێک زۆر زۆی لێکرد و هەروەها کۆمەڵی بیروباوەڕی هەڵەش هەیە کە ئێمە پێشتر کردومانلانە خۆم بە مناڵی کردبێتم یان شتێک بۆ نمونە. باسی کرا معجونی دەمودان بۆ پێست ئەبێت و بۆ زیپکە زۆر زۆر باشە ڕەنگە و پێستەکە وشکاتەوە بەڵام دواتر پەڵەیەکی زۆر زۆر خراپمان بۆ دروستەکات کە مەترسیدارە من لیمۆم لە پێستمەوە کاتێک کە زیپکەی لێیاوە غەڵەت بۆیان بەخوا لەوانە خۆشم بەکارمە بەڵام باشتر وایە نەخێر بەکار نێت لیمۆ ئەکرێت ناو ماسکەکانە چەند قەترەیە بەکاربێ بەڵام لیمۆ سرکە کە زۆر کات دەڵێت لە پێست بدرێت pH یان زۆر مەترسیدارە لەگەڵ pH ی پێستانی ئەمە یەک دووش زۆر کات ماسکەکانی کە لە دەرەوە ئێمە هەندێک هەڵە هەیە کە کردومانە ئەو ماسکانی کە پێشتر بەکارمانێ ناوە زۆر کات ماسکێگەیە بە ناوی ماسکی نعناوە چەند هەزارێکی کەمی پێدرێ ئی لە پێست پێمان وایە کە و پێستا کزێتەوە ئیتر ئەمە زۆر زۆر سەلامەتە زۆر زۆر تەندروستە چ لە ساڵۆنەکانی خانمانەوە لە ئارەژەکانی پیاوانیشا بە هەمان شێوە یاخود هەڵێکی کە هەیە بۆ نمونە ماسک ئەین لە پێستمان نازانم لای ساڵۆنەکان چۆن بەڵام لە با بڵێن دەلاخانەکان یا لەو بابەتەی ئەو شوێنەی کە پیاوان بۆی ڕوات ماسکێک ئەدرێ لە پێست ماسکێکی چەند هەزاری ناکوالێتی و ئەو جیهازی هەڵم و تەبخیرەکە هەیە ئەچینە بەرێ و بەو مەوادە کیمیاییەوە کە ئەمە گەرمە بمە لە هیچ شوێنێکی ئەم گردون نیە پێم هەیە بەس لە کوردستان بێ بە ماسکێکی کیمیایی بچیتە ژێر هەڵمێکی گەرمیەوە پێشماوە بێ ئەمە زۆر باشە ئەو هەڵمە ئەکرێ پێش ماسکەکە بەکار بێت یاخود بەڵێ وە کاتێکیش کە بۆ نمونە ماسکێک پێستمانەکرێتەوە مانای ئەوە نییە کە ئێمە با بڵێن ئیسفادە لەو نەخێر بە پێچوانەوە مەترسیدارە و هەندێک بابەتی کە هەیە بۆ ناتوانین وەکو زۆر شۆردنی دەم و چاو کە ئەمیش دووبارە کێشێکی زۆرە یانی لە ڕۆژگا چاو پێنج جار بە بەردەوامی دەم و چاو پێستیش هەندێک چوری دەرئات کە زەڕورە بۆ نە دوو ڕۆژ کافیە بڵێ شۆر بڵێ دوو جار لە ڕۆژەکە بەسە بۆ دوو پرسیارم هەیە لەسەر بابەتی پیاوان بەڵێ ئەو مەعجونی ڕیشتاشینەی کە ڕیشی پێتاشن یعنی زۆر جار بدەم چاوێن و چەند خولێکێک و دوایڵە دەمچوی پێواشم ئەمە وەکو ماسکێک ئەکرێ بەکار بێت باشە یان خراپە و ئێستا جۆرێک لە مۆم و شەمعێک بەکارێت بۆ لابردنی مو وەکو ماسکیش بەکارێت لە نێو ئارایشگاکانیان دەلاکخانەکانی پیاوانە ئەمانە چ کاریگەریەکیان هەیە چ شەمعەکەم بە ماسک لای پیاوان شەمع لێدرێ هەموو هینەکانی لێکەیتەوە ئەم مووە زیایانە باشلس دوای شەمعەکەش جار وایە هینێکە بۆ لێن ماسکێکە بۆ ڕاست ئەکەن بۆی تۆزێ سوور بوو شتە ئارام بێتەوە بەڵێ وەڵای بۆ بابەتی جەڵی ڕیشتاشینەکە ڕاستی زانیاریەکەم نییە بەڵام بە گشتی چونکە بابەتێکە لە تاوی دنیا بەکاریت بەکیدی ئیشکالێکی نەوە ئێمەش بەردەوام بەکارمان هێنا و کۆمەڵە مادەی تیا ئەویش هەوڵ بین هەر شتێک دەستی ئەخەینە سەر هەوڵ بین براندێکی باش بێت یاخود مادێکی quality براندی باش چ لە بابەتە ئەو بابەتە یاخود چ لە بابەتە جوانکاریەکان و سیرەمەکانە مەرج نییە گران بێت ئەین زۆر کات هەیە گرانی بابەتێک یاخود با بڵێن کۆزمەتیکێک مەرجی ئەوە نییە کە ئەمە ئەمە quality بێت یاخود باش بێت. زۆر باشە کاک ئاکار تۆ چ هەڵەیەکی باو ئەبینی کە خەڵک لە ماڵەوە لە کاتی دروستکردنی ماسکا ئەنجامی با دواتر هاتبێتەوە بۆ لای تۆ بۆ نمونە کەوتوێتی ئەوە و ئەوم تێکەڵ کردووە بۆیە پێستم ئاوا زیانی پێگەیشتووە چ هەڵەیەکی باو هەیە کە تۆ بیبینی؟ ڕاستە وەک وتم بەکارهێنانی ماسکە ترشەکان زۆر سرکە و لیمۆ ئەمانەی ئەو بابەتان ئەکرێت چەند دڵۆپێک بکرێتە با بڵێن ناو ماسکەکانەوە و بەگشتی ماسکە سروشتەکان زیانێکی زیان ناگەیەنن بە پێست بەڵکو سوودێکی زۆر ئەگەیەنن بە پێست بەڵام هەندێک کەس هەیە پێویستە کات کە یەک خاڵ زۆر گرنگە ئێمە لە کاتی بەکارهێنانی چ ماسکەکان چ هەر بابەتێکی دیکەی کۆزمەتیک و جوانکاری ئەمانە ئەویش ئەنجامانی تێستە با بڵێن من بۆچی بابەتێک یەکسەر بە تەواتی لە دەموچاوم بم ئەگەر بزانم هەستیاریم بە یەکێک لە بەرهەمەکانی ناوێ لەبەر هەر کەسەو بە شتێک هەستیاری هەیە یان ڕەنگە هەستیاری هەبێ بۆیە باشتر وایە پێشتر لەسەر دەستمان نیو سەعات سەعاتێک پێش ئەوە یاخود بۆ هەندێک حاڵەت ێڵە تا 24 سەعاتیش قەیچێکە من ئەمڕۆ تێستێک یەکەم کێشەم نەبوو تا سبەینێ ئەم کاتانە بەکاریێنم. پێم وابێ گوڵی گوڵەباخەوە نیە؟ گوڵەباخەوە ئەوەی دووەم لە تەنیشت چای سەوزەکەوە بەڵێ ئەمەیان چییە و گوڵەباخیش چۆن ئەکرێ بە ماسک؟ ئێمە بۆ چاو شیرینی بەکارێنین بزانین بۆ چی تر باشە. هەر بە هەمان شێوە ئەمیش یەکێکە لە ماسکە کۆنەکان کە لە جیهانا بەکارهێنرا و سوودێکی زۆر زۆری ئەمیش بە هەمان شێوە کۆمەڵێک کانزا و کۆمەڵێک ڤیتامیناتی تیایە و ڤیتامین سی تیایە ماسکی گوڵەباخ بە گشتی بۆ هەموو جۆرەکانی پێست ئەبێت و بە تایبەت بۆ پێستانش کە هەستیار بن ئەکرێت ئیسفادێکی زۆر زۆری لێکەن ئەمش بە هەمان شێوە ئەتوانین بۆ نمونە گوڵەباخ بێنین بیهاڕین یاخود بیکوڵێنین و ئاوەکەی لەگەڵ بۆ نمونە ماستا یاخود بۆ نمونە لەگەڵ هەنگوینا تێکەڵاو بکرێت بدرێت لە پێست یاخود هەندێک کات لەگەڵ نیشاستە بە تایبەت بۆ پێستانی کە چەورن چکە نیشاستە ئەو هەڵئەمژێت توانێت بۆ چوری هەڵەمژێت توانین نیشاستەش بەکار بێنین. ئەڵبەتە بۆ گەورە بۆ مناڵان بەکارنایەت ئیسفادێکی زۆر باشە زۆری لێکەن. کاک ئاکار شتێکی تر هەیە سپێنەی هێلکە خانمان زۆر بەکاری ئەهێنن بەڵێ. سپێنەی هێلکە چ سوودێکی هەیە بۆ پێست؟ سپێنی هێلکە کۆمەڵێک بە هەمان شێوە هێلکە خۆی ڕۆحێکی لێوە دروست دەبێت کەواتە هەموو خاصێتێک و ڤیتامینات و کانزا و مەعادنێکی تیا بۆ پێستی ئێمە بەسوود بێت چ با بڵێن خواردنی کەوتم پێست ئەبێت لە ناوەکنی هەم بەکارهێنانیشی چ بۆ پێست چ بۆ قژ ئیسفادێکی زۆر زۆری لێکرد ئەوش بە ڕێژەی خۆی ئیسفادێکی زۆر زۆری باش لێکرێت ڕەونەقێکی باشتر ئەیا بەدەم و چاو با بڵێن پێست گەشاوەتر و ڕووناکتر ئەکات لە خزمەتان. دەست خۆش کاک ئاکار زۆر ڕامی سپاس. شارەزا لە پزیشکی سروشتی و گیادەرمانەکان زۆر زۆر سپاس سپاس بۆ بۆ زانیاریەکانت و بۆ ئامادەبوونیش زانیاریەکان. کاک هەموو ئاکار ئەمانەش ماندوو نەبی. باشترە بە ڕێنمایی هەم کەسانی شارەزا بەئەکیدی. پزیشکیش بەکاربێت باشترە. بەئەکیدی. بەدڵنیاییەوە. دەستەکانت خۆش. هەموو لا سەلامەت دەست خۆش بن. دووبارە. زۆر زۆر سپاس بانگهێشتکەتان.